بینەرانی ئازیزی NRT ئەم کاتە و هەموو کاتێکتان باش. سڵاو و ڕێزی ئامانج هێمن و ستافی بەرنامەی شەنتان لێبێت. بەرنامەی ئەم جارەی شەن تەرخانە بۆ نابینایان و خەم و ئازارەکانیان. لەم بەرنامەی شەندا لە ڕێگەی پەنجە هەستەوەرەکانی نابینایان خەمەکانی خۆمان دەخوێنینەوە، ئایا ئێمە توانیومانە لە خەمەکانی نابینایان بگەین؟ لە ئێستای هەرێمی کوردستاندا نابینایان لە چ دۆخێکی کۆمەڵایەتی و دەروونی و پەروەردەیی و زانستیدا دەژین؟ ئایا ناوەندە زانستی و ئەکادمی و پەروەردەییەکان تا چەندە توانیویانە هاوکار بن لە پێگەیاندنی تواناکانی نابینایان و پڕکردنەوەی کەلێن و کێشە و کەموکوڕیەکانی ژیانیان؟ ئەگەر ڕۆژێ لە شەقام و شوێنە گشتیەکان کەسێکمان بینی بە چاویلکەی ڕەش و ئەم ئاماژەیە کە نیشانەیە بۆ نابینایی، چۆن دەبێ هاوکار بین لە ڕاپەڕاندنی کارەکانیان؟ ئایا نابینایان لە هەرێمی کوردستان لە چ دۆخێکی کۆمەڵایەتی و بژێوی ژیان و گوزەراندا گوزەر دەکەن؟ ئەمان و چەندین پرسیاری دیکە لەم بەرنامەی شەندا دەبینن. بەڕێزان شێوازی تۆمارکردن و پێشکەشکردنی ئەم بەرنامەیە بە شێوازێکی جیاواز و سروشتێکی تایبەتە کە لەگەڵ هەر کەسایەتی و هەر وێنەیەکی تایبەتی پێویستە ناوی کەسایەتی و شوێنەکان بوترێت لەبەرئەوەی کە بە زمانێک پێشکەش بکرێت کە نابینا بتوانێت لێی تێبگات. لێی دام، خۆشبەختانە ئازارێکی وام پێ نەگەی کە شکان و بریناربوونی لە دواوە بێت. سیستەمی وڵاتی ئێمە نەک بۆ ئێمە بۆ تۆش وەک کەسێکی ئەوروپی ناڕوات بەڕێوە زانی. بەداخەوە ئێمە حسابی کەسانێکی ئاساییمان بۆ کراوە لە دام و دەزگاکانی حکومەتا وەکو پێویست کارەکانمان ناڕوا بۆ نمونە من دەیان کێشەم هەبوە گەیاندومەتە پەڕلەمانە تاوەکو ئێستا بە هیچ جۆرێک جوابیان ناومەتەوە. بەپێی ڕێکخراوی WHO، ڕێکخراوی تەندروستی جیهانی، نابینا ئەو کەسەیە کەوا چاوی لە شەش لەسەر 120 کەمترە بینێ، واتە بە پێناسەیەکی تر لە سێ مەتر زیاتر چاوی نابینێ. ئەمان ئەمانە پێیان ئەوترێ نابینا بە شێوەی پێناسی WHO. لە ڕاستیە خۆی ئەمانە شتێک ئەبینن بەڵام پێیان ئەوترن نابینا. ئەتوانی بڵێی نابینای تەواوەتیش ئەوەی کە بڵێی ڕووناکی و تاریکی نابینێ ئەوە هەندێک نەخۆشیەکەوە و حاڵەتە دروست دەکات. نابینایی یان کەم بینایی بە شێوەی گشتی دوو جۆرە. هەندێک نەخۆشی هەیە کەوا نەخۆشی بڵێین زگماکیە کەوا نەخۆشی تایبەتی لە چاوە هەیە ئینسان بەو هەر لە مناڵی و نەخۆشیانی لەگەڵایە بەڵام ڕێژە هەرە زۆرەکانی نەخۆشی نابینایی و کەمبینایی ئەگەڕێتەوە بڵین بۆ لەگەڵ تەمەن ئەو نەخۆشیان دروست دەبێت. ئەگەر ئەو نەخۆشیانی کەوا بڵێین لە جیهانە و هەروە لە وڵاتی ئێمەشە ئاوی سپی لە سەد 48 حاڵتەکان دروست دەکا. ئاوی سپی خۆی نەخۆشیەکە چارەسەری هەیە ئەگەر بێتە سەر ڕاستی نەشتەگەری بۆ کرێ بەڵام ئەگەر بێنە سەرەوەی کەوا هۆشیاری تەندروستی لە وڵاتی ئێمە و لە زۆر وڵاتی بڵێین وڵاتانی دواکەوتووە توانی ئەوەش بڵێین ئەو هۆشیاریە نییە لەبەرەوە خەڵک ناچێت بۆ لای دکتۆری چاو ئاوی سپێکە بێتەوەی دروستبوونی نابینایی و هەندێک کێشە دروستەکە کەوا لەوانەیە چارەسەری زەحمەت بێ گەر لە کاتی گونجاو نەچی بۆ چارەسەری بە خاڵی دووەم یان هۆکاری دووەم نەخۆشی دووەم ئاوی ڕەشە ئاوی ڕەش تەقریبەن لە سەدا سیانزەی ئەو کەسانی کە نابینان لە جیهانە بەهۆی ئاوی ڕەشەوە تووشی نابینایی ئەبن. ئاوی ڕەشیش بێگومان ئەویش نەخۆشیەکی تۆزێ خەتەرترە وەک لە چاو ئاوی سپیە بەڵام ئەویش هەر چارەسەری هەیە گەر لە کاتی گونجاوە بڵێین پێی بزانیت و عیلاجی بۆ دابنێیت. خاڵی سێهەم بۆ مەوزوعی سەبەبەکانی نابینایی لە ڕاستیە نەخۆشی شەکرەیە. نەخۆشی شەکرە تەئسیر لە شەبەکی چاو ئەکات. لە سا تەقریبەن هەشتی هۆکارەکانی نابینایی بڵێن لە جیهانا گەرێتەوە بۆ نەخۆشی شەکرە. خاڵی چوارەم نەخۆشیەکانی شەبەکیە کە لە بە شەکرە دروست نەبوون نەخۆشیەکانی بڵێن شائیبەی سەفرایی پێوترە بە عەرەبی ئەمیش زیاتر عیلاقەی بە تەمەنەوە هەیە نەخۆشیەکانی شەبەکیە. پێنجەم نەخۆشەکانی گلێنەی چاو. دروستبوونی تانە لەسەر گلێنەی چاو. ئەم جۆرە نەخۆشیە بەڕاستی لە وڵاتی ئێمە زۆرە چونکە عیلاقی بە بڵێن فاکتەری جیناتەوە هەیە لە وڵاتی ئێمە مەوزوعی نەخۆشەکانی گلێنە تا ڕادەیە زۆرە. خاڵێکی تر مەوزوعی ئیلتیهاباتەکانی چاو وەکو تراخۆما و ئەمانە لە ئەمە بڵێن زیاتر لە وڵاتە دواکەوتوەکانە ئەم حاڵەتە هەیە. ئەگەر لەمانە دەرچین ئەمانە هەمووی نەخۆشین کە بڵێن لە تەمەنێکی دیاریکراوە توش دەبێت تر ئەگەر لەمانە دەرچین زۆر هەندێک نەخۆشی تر هەیە کەوا بڵێن لەگەڵ دایکبوونا لەگەڵتا هەیە هەندێک نەخۆشی دەماری چاو هەیە هەندێک کەوا بڵێن لەوانەیە لە دایک بوویت ئەو نەخۆشیەو لەگەڵا بێ مناڵە هەر لە مناڵیەوە تووشی نابینایی ئەبێت هەندێک نەخۆشی ئاوی سپیە بە هەمان شێوە هەر بە مناڵیەوە لەگەڵتایە و تووشی نابینایی دەکا هەندێ من ناوم بیلال حەمە ساڵحە، دانیشتووی شاری هەڵەبجەی شەهیدم، خوێندکاری زانکۆی سلێمانیم، لە زانکۆی سلێمانی مەرحەلە دوو بەشی مێژوو. تەمەنت چەنە؟ 91. کاک بیلال تۆ بە زگماک نابینای یاخود بەهۆی کارەسات یان بە هۆکارێک؟ زگماک. بە زگماک. لە خێزانی خۆتانا چەند کەس نابینایە؟ دوو نەفەر. هۆکاری ئەوە نەوتراوە تا ئێستا چیە؟ هیچ هۆکارێک نیە بەس دکتۆر ئەڵێ زگماکە و تەواو. چۆن ئەم شتانە ئەدۆزیتەوە کاک بیلال؟ خۆ ئەوانە هەرچی خۆم دام نابێت دەتوانم بیدۆزمەوە ئەوەشی کە خۆم دای نەنێم چاوساغ ئەگەر دەستکاری بکا بیباتە شوێنێکی تر ئەبێ تۆزێ بە زەحمەت بۆم ئەدۆزێتەوە چونکم شوێنەکەی ئەگۆڕم. فەرموو دانیشە. ئەی ئەم دەفە چیە تا لێرە؟ وەڵا ئەو دەفەش ئەوە برادەرەکی خۆم هەدیەی کردم من سوپاسی ئەو برادەرەم ئەکەم چاوی ماچەکەم حەزی کرد هەر هەدیەم کا. هەڵنابێ ئەڵێی. ئەولا ئەم لا هەڵەبێ بەس ئەو لا هەڵنابێ. ئەمە هەڵنابێ ئەمانە هەڵنابێ. مادەم وایە ئەی بۆ ئەوی پێشوویش پێ ناکەی؟ ئەمەیان؟ ئا. وەڵای وتم ئەوان برنج لێنێم دور ئەچێ احتمال هەیە دەسم تۆزێ دەسم ڕێ دەسم بگرێ بەڵام ئێستا مشکلە نابێ ئیشەڵا لێ ئەیکەینە ئەمیان. سە داگرساوە دانەگرساوە؟ ئەوە داگرس. زۆر چاک. ئێستا بەوە ئەزانی کە کەمە یان زۆرە؟ بەڵێ. چەنێکە خەریکی ئەم چێشتەی؟ وەڵایی ئەوە تەقریبی فاسۆلا خۆت ئەزانی کەمێکی پێ ئەچێ تا زەرد دەبێ و تا ئیتر ئەکوڵێ ئێستا ئەوە نزیکەی دوو سەعاتە خستومە لەسەری. وەڵا خۆم نازانم تۆ باشتر ئەزانی. وەڵا نزیکەی دوو سەعاتە خستومەتە سەری. بۆ ئەم چێشتەی کە لێنی بەس بۆ خۆت و هاوڕێکەتە یان بۆ کەسی تریش لەگەڵتا نان ئەخوات؟ بۆ بۆ خۆم و هاوڕێکەمە. وە هەر کەسێکیش بێت ئەگەر خوای گەورە نسیبی تێکردبێ یەتە لای ئێمە نان ئەخوات. ئێواران یان بە ڕۆژ کەس هاوکاریتان ئەکا لە نان تێ خواردن لێنانا هەر یان. خۆمانین هەر خۆمان هاوکاری یەک یەکتری ئەکەین. یەعنی ئەمە خۆت مەزبوتە ئیش کردنەکەت یان هاوڕێکان هینی هاوکاریان تیا نیە ڕۆحیەتی هاوکاری؟ ڕۆحیەتی هاوکاریان هەیە بەس من ئەمەوێ خۆم بە دەستی خۆم ژیان بەڕێوە بەرم حەز ناکەم کەس یەعنی بە مانای حەزەکەم خەڵک هاوکاریم کا بەڵام بە مانای ئەوە نە ئیتر خۆم بەردەوام ببم بە حازر خۆر حەزەکەم هەتا ئەو هێزەم هەیە سەرفی کەم ئیتر گوێ نادەمێ کە چاوم هەبێ یاخود نا. ئەم ژوورە پێشتر بۆ چی دانراوە ئەم ژوورە ئەمە بچووکە؟ خۆی ئەم ژوورانە حەمامن دوو حەمامن لە لای ژووری دوانزەدا دروست کراوە ئیتر ئێستا بڵێن ئێمە کردنمانە بە موبەق. ئەی حەمامتان ئێستا لە کوێیە؟ حەمامەکان لەو سەرن. بەڵێ. باشە ناکرێ نابێ لەم شوێنانە ئێوە شوێنی تایبەتتان هەبێ بۆ چێشت بۆ هاوکاری زیاتر بێ بۆ کەسانی نابینا؟ وەڵای ئەکرێت بۆ ناکرێ بەڵام ئیتر خۆت ئەزانی هاوکاری ناکرێن و هاوکارەکانمان بەپێی پێویست کەس یانی ئەوە جەماعەت نایە بە ڕوومانەوە بڵێن کە بتوان شوێنی نابینا دیاری کەن کە ئێرە ئیشی نابینایە با نابینا خۆی لێرا سەربەست بێ ئیش بۆ خۆی بکا هاو چۆن ئیشەکانی ئەکات جێبەجێی کات. بڵێن تەواو بێت. جەنابت هەر خۆت لێرە چێژ لێنی؟ بەڵێ قوربان گیان. بەس بۆ خۆت یان بۆ بۆ هەر ژوورەکە بۆ هەموو ژوورەکەی خۆمان بە عام. چەند کەسن لە ژوورەکەیا کاک بیلال؟ وەڵا هەر جارێ و ڕێژەیەکین ژمارەیەکین جاری وا هەیە چوارین جاری وا هەیە پێنجین جاری وا هەیە دوانین سێ و ئاوا. چێژ بە دەستەوە سەقەتە بێ؟ زۆر بە کەمی مەگەر ئاگاداری نەبم. ئێستا چەنێکە خەریکی ئەم برنجەی؟ وەڵا ئەوە نزیکی چارەکێکە. لەشت ساغ بێ. بەیەویە. ئەم لایلۆنەی بۆ پیایی؟ وەڵا ئەوە بۆ ئەوەی زووتر دەم بکێشێ ئەگەر ئەگەر ڕۆژێک پەلەی نان خواردن بکەین یاخود کات درەنگە بۆ ئیمتیحانات و شت ئاوای لێ ئەکەم. ئەوەش ئەگرمەوە سەری و زووتر دەمی دەمەکێشێت و زووتر پێ ئەگا. کاک سۆران ئەوە قاپە. ئەم ئێوارەیەمان ژەمێکی تایبەتە بۆ یەکەم جارمانە لە ژیانمانە ژەمێک بخۆین لەگەڵ کەسی نابینا و ئەم ژەمە کەسێکی نابینا ئامادەی کردبێت بەڕاستی هەم چێژی و هەم بەهای ئەم خواردنە لە چاو خواردنەکانی ترا زۆر بەهای زۆرە. ڕەنگەکان ئەناسی کاک بیلال تۆ چۆن ڕەنگ لای بۆ تۆ نمونە چیە؟ ئیسا ڕەنگی سوور وەک خوێن وایە ڕەنگی سپی وەک بەفر وایە ڕەنگ من خۆم پێشتر ئەو ڕەنگانەم دیوە تا 2003 چاوم بینیوێتی بەڵێ. بینیومە ئیتر بەهۆی زەختی چاو و چاوێشەوە لە عیادەی دکتۆر کاوە قەرەداخی دوای نیوەڕۆی ئێوارەیەک بوو چاوم لە بینین کرد. واتە بە زگماک تۆ بە ئەم نابینا بینی نەبی؟ با بە زگماک بووم بەس ئیتر بینینەکەم ئەمتوانی خۆم ڕێ دەرکەم و بڕۆم دەستی نابینایشم ئەگر ئەمبرد بۆ بازاڕ ئیتر ڕۆژێکیش هاو ئیسە خەڵک دەستی خۆم ئەگرت. ئێستا هیچ هیچ بیناییەک لە ئێستا هیچ چاوەکانتا نییە؟ نەخێر نییە نەوەڵا. لە 2004 ەوە تۆ وات لێ هاتووە؟ 2003. 2003 وە هیچ ڕێگریەکی بۆ تۆ دروست کردووە هیچ هیچ نابینایی؟ ڕێگرێکی دروست نەکردووە. ڕۆژانە چۆن چۆن مەعامەلە یان ژیانی ڕۆژانەت چۆنە؟ ژیانی ڕۆژانەم هیچ عەیبی نییە و لەگەڵ برادەرەکانما دەوامی خۆم ئەکەم و یەم و ئەڕۆم و هەر بە تەبیعیش شتەکان ئەڕاتە سەرەوە. مستەوای خوێندنت چۆنە؟ مستەوای خوێندنیشم زۆر باشە. ئەم ستایڵەی ژوورەکە کە دانراوە خۆتان بەڵێ داتاناوە؟ بەڵێ. ئەو تەلەفیزۆنە بۆ چی لێرەیە؟ وەڵا ئەو تەلەفزیۆنە ئەوە من خۆم وەرزشکارم جا خۆم جمهوری ڕیال مەدریش و ڕیال مەدرید و پرتوگالیشم لە ئینا جگە لە عێراق ئەگەر عێراق وڵاتی خۆم یاری بکا من تا عێراق وەساوێ جمهوری هیچ کوێ نیم بەڵێ ئەم تەلەفزیۆنیش بەس بۆ کەناڵی وەرزشی دامناوە و متابەعەی وەرزشەکەم لەو تەلەفزیۆنە. من ناوم کۆچەر وەهابە لە دایک بووی 1988 م لە خەڵکی شاری تەقتەقم ناحیەی تەقتەق خوێندکاری مەرحەلە دوو قۆناغی خوێندکاری کۆمەڵناسی مەرحەلە دوو. کاک کۆچەر لە کەیەوە نابینا بووی؟ من لە تەقریبەن تەمەنی ساڵێکە بوو نابینا بووم بەهۆی جۆرێک لە ڤایرۆس کە پێی وترێ ڤایرۆسی تانە چاوم لەدەستدا. جگە لە شێوازی هەڵکەوتەی ئەم بینایە کە بۆ چێشتخانەکەی گونجاو نییە، چ شتێکی تری گونجاو نییە لەگەڵ ژیانی ئاسایی بەڵێ نابینایەکە؟ ئەوجا شوێنی سەعیشی تیا نییە بۆ نابینا کە نابینا بیەوێت سەعی بکات شوێنێکی تیایە بۆ چاساغەکان هۆڵێکی گەورەیە زۆر چاساغ ئەڕاتە ئەوێ ئەوانیش هەر شوێنی ئیسراحەتیان نییە بە جوانی سەعی خۆیان بکەن چ جا ئەوەی کە شوێنێکی تایە بۆ نابینا سەعی تیا بکەن. چۆن بێ و شوێنەی بۆ نابینایان کە سەعی تیا بکەن گونجاوە؟ ئەوێ شوێنێکی بێدەنگ بێت وەک کتێبخانەیەک بۆ نموونە هۆڵێکی بێدەنگ بێت نابینا بۆ ئەوەی بتوانێت موسەیتەر بێ بە ملی ئەو شتانەی کە ئەیەوێت لەبەری کا کە ئەیەوێت بخوێنێت. ڕۆژانە لە ماڵەوەم لەگەڵ براکەم ئەژیم براژنم و برازاکانم و لە سلەیمانیم لە لەگەڵ ئەوانە ژوورێکم ئەم ژوورێک کە ئێستا مقابلە و چاپێکەوت ناکەین تێدانیشم ئێرەم بۆ دابین کراوە و حیاتم تا ڕادەیەک باش ئەڕوات لە بەڵام من کێشەی نابینا ئەوەیە. دەسەڵاتی ئەوەی نییە خۆی وەکو پێویست لە خێزانە دەورێکی کارا ببینێ و بۆ دەستگرتن و هەڵس و کەوتکردن لە لە ناو خەڵک و ئانا ئەبێ زیاتر ئیعتیماد دەخەیتە سەر خێزانی خۆت و کەس و کار من خۆم هیچ گلەیەکم لە کەس نییە لەوەی کە برێم کەمتەرخەمیەکیان بۆ کردووم و بگرە من هەموو شەو دایم وتوومە ئەڵێم خۆم بە قەرزاری براکەم ئەزانم کە نی هیچ درێغیەکی لە من نەکردووە و خوشکەکانم و ئیتر کەس و کارم زۆرە هەموو وایان کارێکی وایان کردووە تەنانەت من وەکو نابینایەک ڕۆژە لە ڕۆژان پێویستم بۆ نەبووە تا کۆڵان بچم بە گۆچانێکەوانێ هەرچەند یانی من ڕام وایە نابینا بێ ئیعتیماد خاتە سەر خۆی و یانی خۆی بتوانێ کارەکانی خۆی بکا کاری خۆی بەرێ بەڕێوە بەڵام لەم وڵاتای من زۆر جار بیر لەوە کەم ئەڵێم بڕۆم بە دوای کارێکەوانێ هەچەنەکەم ئەو کارە نییە کە من ئێستا پێوەی مەغژوڵ بووم لە لە زەمەنی ئەو کاتەی کە من لە گرانێکە و ئەوانە زەرور بووم بە کارکردن زیاتر لە 20 ساڵ لە پەیمانگای هونەرە جوانەکان کارم کردووە و دوکانێکی بچکۆلانم وەکو لە عەرەبانەیەک لە شێوەی دوکانە دامنابوو شتومەکی پێداویستی تەلەبەم لەوێ ئەفرۆشت ئەو 20 ساڵە کە لەوێ بووم خۆشترین ڕۆژەکانی ژیانم بووە. وەک دەڵێن خودا ئەگەر ئەندامێکی لە مرۆڤ سەندەوە، چەندین بەهرەی دیکەی پێ دەدات کە ئەگەر شوێنی ئەو ئەندامەش نەگرنەوە، ئەوا خاوەنی هەندێ شتی سەرسوڕهێنەری دیکە بێت کە هیچی کەمتر نەبێت لە هەبوونی ئەو ئەندامە. و لە ناو ئەمانەدا مێژووی ئێمە پڕە لە کەسانی بەتوانا و کەسانی بەهرەدار لە ناو کەمئەندامان بە گشتی و نابینایان بە تایبەتی. مێژووی ئێمە خەڵکانی وەکوو کەمال بەسیر و مامۆستا مەلا حەمدوون و مەلای خەیاڵ و دەیان هونەرمەند و کەڵە نووسەر و دەست نەخشینی دیکەی تیایە. لەم بەرنامەیە ئێمە مەبەستمانە هەم ئاوڕ لە بەهرە و توانای کەسانی نابینا بدەینەوە و هەم ئاماژە بۆ چەند ناوێکی دیاری ئەو بوارە بکەین. مامۆستا عوسمان نابینا یەکێکە لەو کەسە بەهرەدارانە کە خاوەنی چەندین کتێب و شیعر و و یەکێک لە کتێبە ناوازەکانیشی بە تایبەتی کە ئێمە مەبەستمانە قسەی لەسەر بکەین چەند ڕێگایەکە بۆ دۆزینەوەی ئەنجامی کردارەکان بە شێوەیەکی بیر و خێرا واتە داهێنەری شێوازێکی نوێیە لە حەلکردنی پرسیارەکانی بیرکاری و کۆکردنەوە و لێکدان و چەندین بواری دیکە. مامۆستا بیرۆکەی ئەم داهێنانە یان ئەم حەلکردنی پرسیار و شێوازە نوێ یان خێرایە بۆ چارەسەرکردنی ژمارە و حەلکردنەکان لە چیەوە سەرچاوەی گرت؟ هەتا پێداویستی نەیەتە پێشەوە بیریش نایەتە بیری تازە بیری نوێژ نایەتە کایەوە. لەو کاتەی کە من وەکو مامۆستای لەو پەیمانگایە وەکو مامۆستایەک پیشەکەم مامۆستایەتی بووە ئەگەر مامۆستا نەبوومە نەمەتوانی بیر لەو کتێبەش کەمەوە چونکە کە لەناو بوارەکە ئیشە کرد پێویستەکە بەوەی کە لەناو بوارەکە داهێنانێکی نوێ بکەی بەوەی بتانی زۆر شتی نوێ بێنیتە کایەوە بەس ئەگەر مامۆستا نەبم ممکن بیرم لە شتێکی کە بکردایەتەوە بۆیە هەمیشە ئەو کەسانەی کە خاوەن پێداویستی تایبەتن و کەمەندامە بن بیر لە شتێک ئەکەنەوە کە ئەو فەراغەی کە دروستە بێ بە شتێکی چاکتر و باشتر پڕی بکەنەوە کە سەرنجی چواردەوریش بەلای خۆیانە ڕاکێشن و بتوان لەو بوارە خزمەتێ بە کۆمەڵگاکەی خۆیان بکەن. ئاری بابان بەڕێوبەری کتێبخانەی گشتی سلێمانی مامۆستا لە ئێستایا چەند کتێب هەیە بە زمانی برایل چاپ کرابێت و نابینایان لێی سوودمەند بن؟ بێ گومان کتێبخانەی گشتی سلێمانی جیهەتێکە کتێب وەرەگرێ لە ناشر یا ئەیکڕێت یا بە دیاری بۆی دێ، بێ گومان کتێبخانەکەمان کتێبێکی زۆری تیایە بەڵام ئەوەی کە کەموکوڕی هەیە هیچ کتێبێکمان نییە بۆ بۆ نابینایان لەبەر ئەوەی لێرەیە لە کوردستانە تا ئێستاکە کتێب چاپ نەکراوە بۆ نابینایان لە لای ناشرەکان ڕەنگە یەک دوو کتێب ئەویش یا خانەی سمۆرە یا ئەو شوێنانە چاپی کردبێ بەڵام یەک دوو کتێب بەڕاستی کافی نییە بۆ بۆ کتێبخانەی کوردی بۆیە ئێمە لە کتێبخانەی گشتی سلێمانی هیچ بابەتێکمان نییە کە نابینا سوودی لێ ببینێت تەنیا ئەوە نەبێت بە سوپاسێکی زۆرەوە ڕێکخراوی دەریا بۆ نابینایان شەش. تەسجیل لەگەڵ چەند کاسێتێکی بە دیاری دا پێمان ئەوەمان داناوە کە هەر نابینایەک هات بتوانێت لە جیاتی خوێندنەوە بە گۆگرتن گوێی لەو ڕیوایە یا ئەو کتێبە بێ کە لەسەر سیدی تۆمار کراوە. مامۆستا ئەم گرفتە تەنیا لای ئێوە هەیە یاخود هەموو کتێبخانەکانی دیکەی کوردستانیش هەمان گرفتیان هەیە و کتێبی چاپکراو بە شێوەی برایل نییە؟ ئەوە بە گشتی کێشەی کێشەیەکی گەورەی نابینایانە کە لە هەموو کتێبخانەکانی کوردستان و عێراقا کتێب بۆ نابینایان بە شێوەیەکی گشتی نییە. بەشی بینین و بیستنە لە کتێبخانەکان کە بەشی کەواتە بینین و بڵێین سەمعی و بەسەڕی کە ئەوە بەشێکە لە کتێبخانەکان و ئەمڕۆکە سەرجەم کتێبخانەکانی کوردستان بەشی بینین و بیستنیان نییە چونکە ئەو بەشە کۆمەڵێک ئامێر و ئەدەواتی خۆیە بێت وەکو تەسجیل و وەکو بڵین کۆمپیوتەر و وەکو سیدی تایبەتی کە ستۆدیۆیەک هەبێ کۆمەڵێک کتێب بکاتە سەر سیدی و ئەو سیدیانە بڵاو بێتەوە لەو بەشەیە جا تا ئێستاکە ئەو ستۆدیۆیە ئەگەر چ ستۆدیۆیەکیش بیستومە کە هەیە لە کوردستان هەروەکو ئەو باسم کرد ڕێکخراوی دەریا و سیدیانەی لە ستۆدیۆکەی خۆیان تۆمار کردووە بەڵام بە شێوەیەکی عام بەو بەربڵاوییە نییە کە کۆمەڵێک کتابت هەبێت تۆ بەشێکی زلت هەبێت بە ناوی سەمعی و بەسەڕی بۆ ئەوەی نابینایان و حەتتا کەسانی نەخوێنەوار من تەنیا نابینایان ناڵێم بەڵکو ئەو جۆرە بەشە کەسانی نەخوێنەواریش ئەتوانن سوود لە ڕۆشنبیری وەرگرن ئەتوانن کتێبێک لە ئەوان کە ناتوانن بخێننەوە بەڵام گوێیان هەیە و لە گوێبیسن بۆیە ئەتوانن ڕیوایەیەک یا کتێبێکی باش لە خلال بیستنەوە گوێیان لێ بیت و لە خلال بیستنەوە سوودیان لێ ببینی کەواتە تۆ نەخێنەوار و نابینانە ئەهێنیتە ناو پرۆژە ڕۆشنبیرێکەوە. هاوبەش نوعمان، سکرتێری یەکێتی نابینایانی کوردستان. یەکێتی نابینایانی کوردستان لە حەڤدەی حەوتی 94 دامەزراوە و لە محافزەی سلێمانی و بە قەزا و ناحیەکانیشەوە زیاتر لە 4000 ئەنداممان هەیە. یەکێتی نابینایانی کوردستان خزمەتێکی بەرچاوی کردووە بە نابیناکانی لە لایەنی تەعینکردنیان لە لە سەروەزارەتی ئەوقاف و وەرگرتنی ئەرزە بۆیان و و چەندین کارئاسانی کردن لە بواری خوێندن چەندین نابینامان هەیە لە زانکۆیە و زانکۆشیان تەواو کردو. ئێوە نابینایان گلەیی و تێبینیان هەیە لەسەر ئەدای کارکردنتان بەو مەعنایەی کە ئەوەندەی یەکێتیەکەتان کۆمەڵەیەک یان ڕێکخراوێکی حیزبیە هێندە ڕێکخراوێ نیە بۆ خزمەتکردنی نابینایان. ئا بەڵێ ئەوەی کە بەڕێزان ئەیڵێن لەسەر ئێمە بەڕێزیان بەڵێ حیزبی بوون بەلای منەوە هیچ عەیب نیە خراپ بوون عەیبە. ئەگینا حیزبی بوون هیچ بە عەیبێکی نازانم و بە لەنگیشی نازانم. بەڵێ ئێمە ئەگەر داوایەکمان لە حیزب کردبێ هاوکاری بووە بۆ ئێمە. یارمەتیان داوین پشتگیریان لێکردوین. بەڵام ئەدای کاری ئێمە بەڵێ بەڕێزان ئێمە کە ئیشەکەین داواکاریەکانمان ڕووبەڕووی حکومەت ئەکەینەوە. داواکاریەکانمان ڕووبەڕووی حکومەت ئەکەینەوە، حکومەت ئایا چۆن کارەکات و ئەویش ئەدای کاری خۆی هەیە و سیستەمێکی هەیە کاری پێ ئەکا، بەڵێ ئێمە هەردەم لە داواکاریاین و ئەو بەڕێزانەشی کەوا دەڵێن بێن بێن من بە داتا ئەیان دەمێ کە ئێمە چیمان بۆ کردوون و بە داتا ئەیان دەمێ کە لە سەردەمی منەوە من لە نۆزدەی دوانزەی 2011 وە هاتوومەتە سەر دەور، بە داتا ئەیان دەمێ کە لە دەستبەکاربوونی منەوە چی کراوە بۆ ئەوان و چ داوایەک ڕووبەڕووی حکومەت کراوەتەوە، بەڵام کە نەکراوە ئەوە نە زەنبی منی تیایە و نە هی ئەوانیشی تیایە. تێبینی ئەوان لەسەر بە حیزبیبوونی ئەم ڕێکخراوە لەوەدا نییە کە حیزبیبوونێکی باشە بەو مەبەست و پێناسەی کە جەنابت ئەیڵێی، بەڵکو دەڵێن ئەگەر حیزبی بوونێکی باشە بۆچی تاکو ئێستا نەیانتوانیوە دوو یەکێتی نابینایەنەکەی کوردستان هی سنووری زەرد و سنووری سەوز یەک بگرنەوە تا ئێستا؟ ئا ئەوە شتێکی تەبیعیە گەر بێینە سەرەوە ئیدا هین دارایی وەزارەتی دارایی یەکی نەگرتووەتەوە. جارێکان ئەوە مەسەلەیەکە یەکەگرێتەوە بۆ یەک ناگرێتەوە بەڵام بەڵێ بە تێپەڕبوونی کات و بە مروری زەمەن ئەم شتانە خۆیان حەل دەبن و بە ڕۆیشتنی کات و چوونە پێشەوەی ئەم شتانە حەلە بن شەڵایەکە گرێتەوە بۆ یەک ناگرێتەوە و حیزبیش ڕێگیر نییە لەوە یەک نەگرێتەوە بەڵام کە یەکیشمان نەگرتوتەوە قەیچەکە ئێمە لێرە خزمەتەکەین و یەکێتی نابینایانیش لە هەولێر خزمەتەکە بە وەکو کەسێک کە یەکێتی نابینایان شوێنی نیشتەجێبوونی بۆ دابین کردووی، تۆ ڕات چییە بەرامبەر ئەوە و ئایا ئێستا ئەو شوێنی نیشتەجێبوونەی تۆ گەیشتووە بە چی؟ بەڵێ. وەڵا ڕاستەکەی من بۆ ماوەی ساڵێک ئەو شوێنان یا بە من بۆ ماوەی ساڵێک بەبێ بەرامبەر باشە من شش مانگ یەکەم تەواو نەبوو بۆ بەڕێزانم وت من ئەتوانم بەو بڕە پارەی کە دوو مانگ جارێک بە خۆم و خێزانەکەم 300 هەزارمان هەیە من 150 هەزاریانم بە بەڕێزتان یانی وەتا بە ڕێکخراوەکە دواتر ئەم بەڕێزانە ڕاستەکەی بە منیان وتیان نەخێر لەوێ بە مشکلەمان نابێت دوای ساڵەکە کێشەمان نابێ ئەو کاتە بۆ تەکین بە پارێکە پێتا سوڕێ ئێستا بەڕێزانە ئەڵێن ئەبێت تۆ وەکو ئەوەی کە لەویایت ئەبێ مانگی 200 هەزار بی بە حەقی کریا ئەنی پێشی داوای 250 نەکرد ئێستا کردوانە بە 200 هەزار ڕاستەکەی منیش مانگی 200 هەزار بۆ من ناسانم بە حەقەت 300 هەزار لە کوێ 200 هەزار لێ دەربێنم مانگی. بەڕێز ئێمە یەکێتی نابینایان 4000 ئەندامی هەیە من ناتوانم دوو ئەندام یا شەش ئەندامی وەربگرم ئەو 3992 ەکەی ئیزن بدەم و پشتگوێیان بخەم. لەبەر ئەوە ئێمە هەوڵمان داوە کە هاتووینەتە ئێرە بەڵێنمان بە خەڵکی خۆمان داوە لە کۆنفڕانس و کۆنگرە ئێمە پاڵپشت و پشتیوانی ئەوان بین. ئێ ئەبێ بە فعلیش بیسەلمێنین کە پاڵپشت و پشتیوانی ئەوان بین. بۆیە بەم بۆنەیەوە دوو نابینای تریش هاوسەرگیری ئەکەن و داوای هەقی خۆیان ئەکەن کە بۆ ساڵێک هاوکاری ئەوانیش بکرێ و هەقەکەشیان ڕەوایە. ئێمە بە پێی پێویست هاوکاریمان کردوون. بەڵام ئەوەی کە ئێستە داوایان لێ ئەکەین بەڵێ بە حەقێکی خۆمان ەزانین و یەکێتی نابینایان خاوەنی خەڵکی ترە و خاوەنی نابینایی تریشە و پێویستی بەوەیە و نابینامان هەیە نەخۆشە پێویستی بەوەیە پارەی بێتێ دەرمان بکڕێ لەبەرەوەیە گینا خۆ هیچ لاریەکمان نییە. ئێوە دەزانن هەر لە شێوازی بیناسازی ئەم بینایی کە خۆشتانی تیان یان پەیمانگای بینایی تیایە یان بەشێکی زۆر لە شێوازی بیناسازی و شارەوانی و خزمەتگوزاریەکانی تر لە وڵاتی خۆمانا ڕەچاوی کەمئەندامان و بەتایبەت نابینایان نەکراوە توانیوتانە چ گوشارێ لەسەر حکومەت و لایەنە پەیوەندیدارەکان دروستکەن بۆ ڕەچاوکردنی بار و گوزەران و ژیانی نابینایان. لە دامەزراندنی یەکێتی نابینایانەوە هەردەم گوشاری کردووە، هەردەم داواکاری هەبووە لەسەر ئەو لایەنانەی کە بەڕێزێ باسی کردووە و ئێستەیش ڕاناوەسین، ئەوە گەیاندوومانە بەوەی ئەو پڕۆژەیاسایە کەوتووەتە بواری جێبەجێکردنەوە. بۆیە داوا ئەکەم لە میبەرەی بەڕێزتانەوە لە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی، لە کابینەی حەوتی حکوومەتی هەرێم کە دەستبەکار بن بۆ ئیش پێکردن بەو پڕۆژە یاسایە چکم لەم پڕۆژە یاسایە بەندی تایە سەبارەت بەو شەقامانەی لە شار و شارۆچکەکان دروستەکرێن و بەو بینایە بۆ بینا حکومیانەی کە دروستەکرێن بۆ دایرە و دەوایرەکان بە هیواین تا ئێستا ئەوە ڕێچاو نەکراوە بە هیواین ئێسا و دوا ڕێچاو بکرێ و لەگەڵ تەزبیت بوونی و پڕۆژە یاسایە ئەویشمان بۆ بکرێ. لە ماوەی ڕابردووە ستۆدیۆیەک دروست کرا بە مەبەستی خستنە سەر سیدی و کاسێت کە زانیاریەکان بە شێوازی دەنگی پێشکەش بە نابینایان بکرێت، ئەم پڕۆژەیە شکستی هێنا. ئێستا چی کراوە بۆ زیندووکردنەوەی ئەم پڕۆژەیە لانی کەم لە داهاتووی نزیکا؟ ئا ئەو ستۆدیۆیە کە دروست کرا بەڕاستی ئەو کۆمەڵە گەنجێکی نابینا دروستیان کرد ئا بە ئامانجی خزمەتکردنێکی زیاتر بە توێژی نابینا. بەداخەوە من ئەو ستۆدیۆیە کە دروست کرا پێم خۆش نەبوو فەشەل بێنێ و ناشزانم بۆ فەشەلی هێنا. لەسەر دەستی ئاسۆس نەجیب، بەڕێز ئاسۆس نەجیب وەزیری کار و باری کۆمەڵایەتی دروست کرا و کۆمەڵێک مەکاینی باشیشی بۆ کڕا، بەڵام نازانم بۆ فەشەلی هێنا و نازانم بۆ هەڵوەشایەوە چونکو من نە پێم وترا بۆ هەڵەوەشێتەوە ئەگەر ئەمەی بۆ نەکرێ وەرە با بۆی بکەین و نە پێم وترا نە منیش هەڵم وەشاندووەتەوە، لەبەرئەوە هەوڵدەدەین ئیشەڵا لە داهاتووە قسە لەگەڵ بەڕێز ئاسۆس نەجیب بکەین بۆ ئەوەی بزانین چۆن هەوڵبەین سوود لەو مەکاینانە ببینین کە بەڕێزیان بۆیان دابین کردووە. من داوام لە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی، لە کابینەی حەوتی حکوومەتی هەرێم، داوام ئەوەیە بە زووترین کات هەوڵ بدەن بۆ ئیشپێکردن بەو پڕۆژە یاسایە بەند بە بەندی بخەنە کارنامەیانەوە کاری پێ بکەن بۆ ئەوەی ئێمەش بتوانین وەک کەسانی ئاسایی لە ژیاندا ژیانێکی ئاسایی بۆ خۆمان بژین و لایەنی و لایەنی نیشتەجێبوون بینا هەوڵ بدەن بە زووترین کات چەند بینایەکمان بۆ تەخسیس بکەن و بۆ دابین کەن لەبەرئەوە کۆمەڵانێکمان هەیە کە نابینان و زۆر زەرورن بە هەبوونی شوێنی نیشتەجێبوون بەڵام نیشیانە لەبەرئەوە ئێمە بتوانین سوود لەوە ببینین و ئێمە داوا لە حکومەت ئەکەین ئەوەی کە نەکراوە ئەوەی کە تا ئێستا بۆیان کردوین دەستیان خۆش بێ و سوپاسیان ئەکەین داوای شتی باشتر و زیاتر و زیاتریشیان لێ ئەکەین و من یەک داوام هەیە لە حکومەتی هەرێمی کوردستان ئێستا بڕیارێک هەیە گوایە ئەو کەسانەی. کەمئەندامن و مووچەیان هەیە زیاد بکرێت بێ بۆ 250 و ئەوانەشی مووچەیان هەیە لەسەر وەزارەتەکانی تر تەعین کراون زیاد نەبێ و بە سەد بە 100 هەزار بمێنێتەوە من داوام ئەوەیە بەڕێزیان بەپێی بەبێ ئەوەی بیر لەو سەیری ئەو لایەنە بکەن بێن ئەم مووچەیە بە یەکسانی بە یەک جۆر بە یەک شێواز زیاد بکەن بیگەیەننە ئەو ئاستەی کە نابینایەکیش بتوانێت وەک کەسێکی ئاسایی لە ژیاندا ناو شار قەرەباڵغی سەیارە و هاموشۆ کردن و ئەم شتانە بۆ خەڵکی ئاسایی تەبیعی نیە جا چ جا ئێستا ئێمە کە بڕۆین بە تەنها بەس شەقامێکا بڕۆین لە دەقەیەکا دە سەیارە بەلاتا کۆڵانەکان کە جاران بە کۆڵانێکا ڕۆشتی دەسا چۆنە بە قەراغی شۆستەکە ڕۆشتی بەڵام ئێستا لە هەموو قەراغی شۆسێ سیارەیە دا دوای لێوە ساوە تر دایم و دەرم تۆ معڕەزی بەوەی بەر سیارەیە بکەی بەرەوانی گرفتەکەی ئێمە زۆر قورسە لە ڕووەوە بێ لە هاوکاریمان هەبێت لە ڕووی سیارە و لە ڕووی کەسێک دابینی ژیانمان بۆ بکە. ڕای تۆ لەسەر ئەدای کارکردنی کۆمەڵەکەی خۆتان یا یەکێتی نابینایان چییە و هەستەکەن چی بۆ کردوون؟ بە داخ و پەژارەیەکی زۆرەوە تەنها ئەوەی کە ئەوە نەبێ کە من ئەو ئەو شوێن نیشتەجێبوونەی کە بۆ ماوەی ساڵێک یان بە من تەنها ئەوە نەبێ تاوەکو ئێستا هیچ شتێکم لێ نەبین دەربارەی نابینا و من بە ڕەئی من ئەم ڕێکخراوە بۆ داکۆکی کردن لە مافی نابینا نەهاتووە تەنها بۆ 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 بەرگری کردن لە مافە شەخسیەکانی خۆیان هاتووە ئەمە حەقیقەتە و بەڵگەشمان هەیە و دواتر ئەگەر هاتوو لە ڕووبەڕووبوونەوەی کا ئێمە من توانم وەڵامیان بەمەوە. تاکو ئێستا حکوومەتی هەرێم چی کردووە بۆ نابینایان؟ وەڵا دیسانەوە بەداخەوە ئێمە حسابی کەسانێکی ئاساییمان بۆ کراوە لە دام و دەزگاکانی حکومەتا وەکو پێویست کارەکانمان ناڕوا بۆ نمونە من دەیان کێشەم هەبووە گەیاندومەتە پەڕلەمان تاوەکو ئێستا بە هیچ جۆرێک جوابیان ناومەتەوە لە کاتێکا من لە نوسینگەی پەڕلەمان و دەیان جار ئەو کێشانەی خۆم بە ڕاپۆرت ئاراستەی پەڕلەمان کردووە هەر وەکو وابێ هیچ ڕووی نابێ. وەکو چی ئەو کێشانەی کە تۆ ئاراستەو کردوون؟ کێشانە بەڕاستی من شوێنی نیشتەجێبوونم نییە ئاخر بە دوو نابینا من لە کوێ نیشتەجێ بم ڕاستەکەی ئەمانیش ڕەنگە ئەگە بڵێن حەقی خۆمانە ئەی من ئەو کاتە بچمە کوێ بەداخ و پەژارێکی زۆرەوە یانی ئەبوو پەڕلەمان بیری لەوە بکرداتەوە ئەبوو حکوومەت بیری لەوە بکرداتەوە بەداخەوە ئێستا ئەڵێن ئەو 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 شوێن نیشتەجێبوونانەی کە دروستەکرێ بەداخەوە نازانم خۆزگام زانی بە کێ ئەدرێ. یانی تۆ خۆشت و خێزانیشە هەردووکتان نابینان؟ بە دڵنیایی. باش مووچەی مانگانەی ئێوە چەنە و جگە لەو مووچە مانگانەیە چ سەرچاوەیەکی تری بژێویتان هەیە؟ وەڵاهی بەداخەوە بەس ئەو وەکو پێم وتن مانگی 300 هەزارە ئەوەی کە بە دوو مانگ جارێک یەت بەغێری ئەوە هیچمان نیە. یەکێک لەو نابینایانەی کە ئێستا لە بەشە ناوخۆییە لەگەڵمان حزوری هەیە کوڕێکی نابینایە ناوی کاک هیوایە کە زۆر بەداخەوە لە هەفتەی ڕابردووە ئۆتۆمبێل لێی داوە و لەسەریشی نەوەستاوە کە ئەمە هەم جێگای هەڵوەستە لەسەرکردنە، هەم پێویستە هەمووان لە ئاست ئەم شتانەیا بێدەنگ نەبین و لە ئاست ئەم ڕووداوانەیا بێدەنگ نەبین کە ئەگەر بۆ کەسانی ئاسایی جارێک تاوان بێت، ئەوا بۆ کەسانی کەمئەندام و نابینایان بە تایبەتی دەیان جار تاوانە. کاک هیوا لە کوێ بەڕێز ئۆتۆمبێل یان سەیارە لێی دای؟ لە چوارڕیانەکەی زانکۆ کە ویست بپەڕمەوە بەرەو داخلی بێمەوە لەو کاتەیە سایتەکە وەسابوو من گەشتمە ناوەڕاستی جادەکە سایدەکە بەر بوو سیارێک بە سرعەت هات و فریا نەکەوتم بپەڕمەوە بۆیە بە ناچاری وەسام بۆی مەجالی بۆ پێڵمەوە ئەو دەرچێت بەڵام لێدام خۆشببختانە ئازاری شوان پێ نەگەی کاشکان و بریناربوونی لە دواوە بێت ئۆتۆمبیلەکە وەستا نەخێر بەڵێ ئەی دواتر دواتر لە فلکەکانی تر پێم وایە ژمارەکەی گیرا بوو ژمارەکەیان دامێ ژمارەکەمان خستەوە سەر دۆسێ و تا ئێستا لە بنکەی پۆلیسەوە لێی نەپرسراوەتەوە لە دۆسێکم لام وایە. یعنی شۆفێرەکە گیرا بەریاندا؟ شۆفێرەکە نەگیراوە نەخێر بەس ژمارەکەی گیرابوو. ژمارەی سەیارەکەی گیرابوو. ئەم پەیمانگایە کەوتۆتە گەڕەکی بەختیاری لە شاری سلێمانی، وەک بەشێکی زۆر لە پەیمانگاکان و ناوەندەکانی دیکەی خوێندن بۆ کەمئەندامان و نابینایان بەتایبەتی بەداخەوە هیچ مەرجێکی تێدا نییە کە لەگەڵ نابینایان و خوێندنی نابینایان و کەمئەندامان بگونجێت با پێکەوە هەم. ئاگاداری خوێندکار و سیستمی خوێندنەکەیان بین و هەم لەو کەموکوڕی و لەو کێشە و داواکاری و گرفتانەیان بکۆڵینەوە کە خوێندکاران و مامۆستایان و سیستمی خوێندنەکەیان هەیانە. پەیمانگای ڕووناکی بۆ نابینایان لە ساڵی 98 دامەزراوە ئەم پەیمانگایە خوێندکاران و یاخود مناڵانی نابینا و کەمبینا لە خۆیەگرێ خوێندنی ئێستامان بنەڕەتییە واتە تا پۆلی نۆمان هەیە ژمارەی قوتابیان و خوێندکاران کە تا ئێستا لێرە دەوامەکەن لەم ساڵە 37 خوێندکارمان هەیە ژمارەی کارمەندانمان بە مامۆستا و باحیسی ئیجتیماعی و چاودێر و شۆفێر و پاسەوان و کارگوزارەوە 52 کارمەندین. ئەو ئیشانەی کە ئێمە لێرە ئەیکەین تایبەتە بە نابینا و خوێندنی ئاسایی وەکو خوێندنی نۆی بنەڕ تاکو بڵێین خوێندنی بنەڕەتییە واتە هەمان سیستەم و هەمان خوێندنی پەروەردە و خوێندکارانی پەروەردە لای ئێمە پەیڕەوەکرێ بەڵام بە ئێمە نووسینەکەمان جیاوازە بە نیزامی برایل لە سەرەتاوە فێریانەکەین هەتاکو ئەو کاتەی کاگاتە پۆلی نۆی بنەڕەتی. عوسمان خەلیفە لە پەیمانگای ڕووناکی نابینایان تەبەن پەیمانگای ڕووناکی نابینان جیاواز لە خوێندنی ئاسایی کە مناڵێکی ئاسایی کە خوێنێ ئێمە بێ هۆکار بەکاربێنین کە سەری پەنجەکانمان لە جێی بینینە بەوەی کە مناڵی نابینا لێرە ئەتوانێ قۆناقانی خوێندن ببڕێ و بە ئاسانی هەموو ئەو مەنهەجانەی کە پەروەردە ئەیخوێنێ ئێمەش لێرە جێبەجێی بکەین بەڵام لێرە تەنها وەکو مامۆستای بیرکاری ئێمە هۆکار بەکارئەهێنین ئەویش کە بزمار و لەوحەی تالەر و ئەباکۆس و بۆ پێوانەش کە مەتر و ڕاسە و و حاسیبەش کە ناتیقەی لەسەرە و ئەتوانین ئەمانە هەموو بەکاربێنین. ناوم شروقە تەمەنم یانزە ساڵە لە پۆلی سێ دەخوێن لە هەموو شتێک چاکم هەموو ساڵێک هەموو ساڵێک بە یەکەم دەرەچم. شروق تۆ لە مناڵیەوە نابینای یان بە بۆنەی نەخۆشیەکەوە بە بۆنەی شتێکەوە توشی نابینای بووی؟ لە مناڵیە بە یەک چاوە بینیم لە قادرمە کەوتمە خوارەوە. ئەی دواتر؟ دواتریش هەر دوو چاوم نابینا بوو. باش تۆ ڕۆژانەی ژیانت چۆنە؟ لە ماڵەوە چۆنە؟ یانی تۆ نابینایی و کاریگەری هەبووە لەسەر ژیان و لەسەر چۆنێتی هەڵسوکەوت و مامەڵەکردنێ؟ نا باشە. چەند برا و چەند خوشکە هەیە یان خوشک و برای ترە هەیە نابینا بن؟ نا. تەنیا تۆ نابینای؟ بەس دوو برام هەیە منیش نابینام. یەعنی ئەوان نابینا نین؟ نا. حەزەکەی ببی مامۆستا وانە بە نابینایان بڵێیتەوە لە داهاتووا یان بە وانە بە خەڵکانی ئاسایی بڵێیتەوە؟ نا هەر خەڵکانی ئاسایی هەردووکیان بێ. کامیان زیاتر؟ هەردووکیان نابینا بێت ئاسایی بێ. لە چ وانەیەکا زۆر زیرەکیت؟ لە کوردی و بیرکاری لەگەڵ ئینگلیزی لە هەموویان. بۆ مامۆستای ڕابەر. 42 دابەش پێنج. 42 دابەش پێنج مامۆستا. مامۆستا هەشت لە دا چوار. ئافەرین. 123 دابەش پێنج. مامۆستا 123 دابەش مامۆستا 24 لە دا شەش. زۆر باشە. شێوازەکانمان شێوازی پیتەکانیان هەڵتۆقیوە ئەبێ بارز هەستی پێ بکەن لەبەرئەوەی نووسینی چاوساغ شتێک نییە کە بارز بێ من ئەمساڵ بیرم لەوە کردۆتەوە کە کتێبێکیان بۆ دابێنین ئەمە وەکو ئەم کتێبە وایە ئەمە شێوازی بڕایلەکەیە ئەمە شێوازی چاوساغەکەیە بیزبت ئەمە چۆن ڕسم کراوە بۆ شێوازە بۆمان کردوون ئێمە جیهازێکمان هەیە ئەو ڕسمەیە خێنە ژێری وێنەکەمان بۆ بارزەکە پاشان هەموو کە بۆی کردین یەم وێنەکان چی ئەکەم هەمووی بۆیەی ئەکەم بۆیە شێوازێکی جوانتر یان ڕەنێکی جوانتر با بە کتێبەکە پاشان وانە بە وانە هەروانە و پێش ئەوەی کە وانەکە دەست پێ بکە ئەم وانەیەمان هەیە وانەکە ڕسمەکەیەکەین ئەجا وانەکە دەست پێکاتەوە. چەند کتێبی لەم چەشنەتان هەیە کە خۆتان دروستتان کردووە؟ چەند دانە چەند عەدەد؟ یانی بە شێوازی وێنە و نووسینیان بەس بە شێوازی بەس نووسین. بەس شێوازی وێنە و نووسین؟ بەس ئەم کتێبەمان هەیە. ئەمە ئیمساڵ بیرۆکەی خۆم وتم با ئەمە بکرێت لەبەرئەوەی مناڵەکان با بێبەش نەبن لە کتێب وەکو مناڵی. ئاسایی کتێبی خۆیانیان هەبێت و بزانن چی تیایە. وێنەکانمان هەڵتۆقیوە بەڵام بە شێوازێکی وا نیە کە تەلەبەی نابینا بە تەواوەتی هەستی پێ بکان. من هەموو جارێ کاتی وانەکەیە دەستی مناڵەکەی ئەخەمە سەر و پێڵێم ئەم وێنەیە باسی ئەوە کە باسی ئەوە کە. ئینە وەکو شێوازێکی زۆر زۆر باش نیە. بەڕێزان بەرپرسانی وەزارەتی پەروەردە و بەرپرسانی دیکەی پەیوەندیدار بەم مەسەلەیەوە ئەم کتێبە بۆ خوێندکاری ئاساییە کە بینایی تەواو بێت، بەڵام ئەم قوتابخانە و پەیمانگایە و دەیان پەیمانگای تر کە لەم وڵاتەیا هەیە خەڵکانی نابینای تیایە و ژمارەی نابینا لە هەرێمی کوردستانا دەیان هەزار کەسە. پێویستە بیر لەوە بکرێتەوە ئەم مەنهەجە بە شێوەی برایل واتە نووسینی بارز بۆ ئەمانیش چاپ بکرێت نەک تەنیا ئەو مەنهەجە بخوێنن کە خوێندکاری ئاسایی ئەیخوێنن چونکە ئەرکی سەر مامۆستا هەم زیاترە بێت لەم حاڵەتەیا و هەم ئەو پەیامە پەروەردەیی هەیانە بە شێوەیەکی تەندروست ناتوانن بیگەیەنن وەک لە مامۆستاش باسی ئەکات لە کتێبەکەدا ئەو وێنانەی کراون جارێکی تر چاپ کراونەتەوە تەنیا یەک دانە لەو کتێبەیان هەیە و و ئەم کتێبەش نەیتوانیوە هەموو ئەو پەیامانەی ناو کتێبەکە بگەیەنێت. داواکاری پەیمانگای ڕووناکی یانی خوێندکارەکانی پەیمانگای ڕووناکی خۆی لە چەند داواکاریەک ئەبینێتەوە یەکێک لەوانە کێشەی هاتوچۆیە لەبەر ئەوەی ئێمە بەیانیان خوێندکارمان هەیە دوو سەعات لە پاسا ئەمێنێتەوە بە حوکمەوی بەر دەرسەکانی ئێمەش دەرەخیاتە واتە لەبەرکردنە تۆ دوو سەعات لە پاسا بمێنیتەوە کێشەت زۆر ئەبێ یانی کە کاتێ یەیتە ناو هۆڵەکان یانی ناو پۆلەکانی خوێندنەوە ئێمە من داواکاریم ئەوەیە یانی پاسمان بۆ دابین کەن یەکێک لە داواکاریەکانم ئەوەیە، داواکاریەکی ترم ئەوەیە کێشەی بیناکەمانە، یانی وەزم خۆشتان بینیوتانە کاتێ لە پۆلێکا شتێک شەرحەکەی ئەبێ پۆلەکەی تر بێدەنگ بێ ئێمە تەسجیلاتیش ئەکەین زیاتر ئەبێ داوا لە مامۆستاکەی ئەو پۆلەی ئەو دیومان بکەین بێدەنگ بێ و قسە نەکا بۆ ئەوەی تەسجیلاتەکەی ئێمە جوان دەرچێ داواکاریەکی ترم ئەوەیە کرانەوەی بەشی ناوخۆ یانی بەڕاستی بڕوا ناکەم شتێکی ئەوەنە زەحمەت و گەورە بێ بەڵام نازانم بۆچی بۆتە کێشە چونکم چەندان خوێندکاری تر هەیە لە دەرەوە تا ئێستا بێبەشە لە خوێندن پێویستە ئەوانیش بێن بخوێنن بۆی لە پاش ڕۆژێکە دەستیان دیار بێ ئەوانیش خزمەتی کۆمەڵگا بکەن لەبەرئەوەی ئێمە بەڵێ ئێمە ئەتوانین زۆر شت بکەین بەڵام پێویستمان بە هاوکاری کردنی بەرامبەرەکەمانە. خۆت خەڵکی دەرەوەی شاری؟ من خۆم بەڵێ خەڵکی دەرەوەی شارم بەڵام من ماڵی خاڵم ماڵی خزم و کەسم لە ناو شارە بە بۆ بۆنەوە هاتووم لێرە ئەخوێنم بەڵام کەسێکی تر هەیە ماڵی لە کەرکووکە خزم و کەسی نییە لە سلێمانی بێ بخوێنێ یان کەسێک هەیە ماڵی لە چەمچەماڵە کەسی نییە بێ لە سلێمانی بمێنێتەوە بەس لەوانەشە من باوک و کەس و کارم ئیزنی یابم بەڵام ئەو دەرفەتە بۆ کەسێکی تریش وا نەگونجێ بۆیە پێویستە بەشێکی ناوخۆیی هەبێ بۆ خوێندکاران بۆی هەموو بە یەک دەنگ بێن بۆ یانی بۆ پرۆسەی خوێندن کە درێژە بە پرۆسەی خوێندن بن بۆی بتوانن لە پاشەڕۆژدا جێگە دەستیان دیار بێ لە کۆمەڵگا خزمەتی کۆمەڵگا بکەن داواکاریکی تریشم لەوانە بەڕاستی مەنهەجە ئێمە خۆمان مامۆستاکان سپاسیان ئەکەین زۆر زۆر هیلاکە بن کە لە پۆلا مەنهەجمان بۆ تەجیل ئەکەن یعنی شتێکی تا ئێستا گونجاو نییە بۆی مەنهەجی پێ تەجیل کرێ ئێمە خۆمان لە پۆلا بە تەجیل و بە کاسێتی خۆمان تەجیلات دەکەین مامۆستاکە بۆمان ئەکا زۆر لە دەرسەکەمان ئەڕوات. ئاشتی نوری عەبدوڵا بەڕێوبەری چاودێری کەمئەندامانی سلێمانی لە ئێستادا کەمئەندامان و بەتایبەت نابینایان لە پەیمانگای بینایی هەندێک گرفتیان هەیە هەر لە کەموکوڕی بینا و هەر لە کەموکوڕی مەنهەج و ئەوانەوە بەتایبەت ئەوەی ئێمە مەبەستمانە بینای پەیمانگاکەیان بۆ نابینایان ناشێ. بەڵێ زۆر سپاس. بێگومان ئەو ئەو پەیمانگایەی کە ئێستا بیناکەی تا ڕادەیەک ڕاستە کە گونجاو نییە بۆ ئەو خوێندکارانە لە ئێستادا ئەو لە کاتێکا دروستکراوە ئەشێ لەو کاتا باش بێ بەڵام بۆ ئێستا بچووکە و وەک پێویست نییە بۆ ئەمەش دوا داواکاری کە بەرزمان کردوتەوە لە بەشی هەندەسە لە سەر بەڕێبەرایەتی گشتی کە ئەمان هەستاون بە دەرخستەی تایبەت بەو بینایە تا بتوانین لە حەوشەکەیا کە فراوانە و ئەکرێت بینایکەی تیا دروست بکرێ ئەوەش چاوەڕێین ئیشەڵا لە مانگی شەشا دوای ئەوەی کە بودجە پەسەند ئەکرێ ئەو بینایە دەستکاری بکەین و لە دەرەوەی بتوانین بینایەکی گونجاو دروست کەین و هەموو بڵێین کێشەکانیان تا ڕادەیەکی زۆر حەل ئەکرێت. مامۆستایان و خوێندکارانی ئەو پەیمانگایە دەڵێن، لە ڕووی مەنهەج و لە ڕووی پێداویستییەکانی خوێندنەوە کەموکوڕی زۆرە، هەر لە کتێبی چاپکراو بە شێوەی بڕایل و هەروەها پرنتەر و ئەو پێداویستیانەی کە بۆ چاپکردنی مەنهەجەکەیان هەیانە. ئێوە چیتان کردووە یان بەڵێنی چیان پێدەن؟ بەڵێ، وەک وتم ئەو بینایە تا ڕادەیەک ئەگەر شوێنەکان بڵێین بڵێین شوێنەکان بڵێین کێشەکانیان حەل ئەکات و هەر بەشە و شوێنی تایبەتی خۆی ئەبێ بە نیسبەت ئەو پێداویستیانەی کە هەیانە ئێمە تەبعەن ئەو دوو پەیمانگایە کە هەمانە پەیمانگای نابینایان و لەگەڵ پەیمانگای نابیستان. زۆریشمان هەوڵداوە پێشتر کە بچێتە سەر وەزارەتی تەربیە بۆ ئەمەش ئێستاش لە هەوڵدانین چونکە ئەو دوو خوێندنگایە وەک ئاشکرایە بەرنامە و بڵێین خوێندنی وەکو خوێندنگە ئاسایەکان وایە. ئێمە ئامادەی ئەوەشمان دەربڕیوە کە بە هەموو شێوە هاوکاریان بین لە ستافەوە بڵێن حتا لە بیناکەشەوە چونکە هەندێک کێشیان هەندێک پێداویستیان هەیە تەنها وەزارەتی پەروەردە ئەتوانێت دابینی کا بۆیان بۆ نموونە مامۆستا کێشەی مامۆستای موختەسمان هەیە تا ئێستا لە زانست و ئینگلیزیا کە نەمانتوانیوە دابینی بکەین بۆیان ئەگەر لە وەزارەتی پەروەردە بێ بێگومان ئەو کێشەیە نابێت و هەروەها کێشەکانی تریش لەوانەیە ئەوان بتوانن زیاتر چارەسەری بکەن بەڵێ. هەندێک پێداویستیان هەیە زۆر سەرەتاییە و لە توانای چارەسەرکردنی هەیە لای ئێوە وەکو دابینکردنی پرنتەر و چاپکردنی مەنهەجیان. بەڵێ بە نیسبەت ئەمەوە ئێمە هەوڵی ئەوەشمان ناوە کە بتوانین مەتبەعەیەک کە تا ئێستا نووسراوەکەمان لە ئەنجومەنی وەزیرانە مەتبەعەیەکیان بۆ بکڕێت لەو کاتە کە نرخەکەی زۆر گران بوو نزیکەی بایی 36 هزار دۆلار بوو یعنی ئەمە داواکاریمان کردو وەزارەتیش بەرزی کردوێتەوە بە ئەنجومەنی وەزیران بەڵام تا ئێستا وەڵامێکی وامان بەدەست نەگەیشتووە ئەگینا ئەوە بکرێ بێگومان کێشەی چاپکردن و مەنهەجەکەشیان حەل ئەبێت. یەکێکی دیکە لە کێشەکانیان کێشە و گرفتی هاتوچۆیە کە تەنها ئۆتۆمبێلێکیان هەیە بۆ هاتوچۆ کە ئەمە وا ئەکات خوێندکاران لە بەیانی کە هاتن دوای دوو سەعات بگەنە شوێنی خوێندنەکەیان بە هەمان شێوە دوو سەعات دوای ئەوە بگەنەوە ماڵەوە ئەمان دەڵێن هەموو فکر و هۆشی ئێمە لەسەر لەبەرکردنە و لەسەر لایەنی دەروونیمانە لە کاتێکا ئێمە ڕۆژانە چوار کاتژمێر لەناو ئۆتۆمبێلا بین بەڕاستی زیانێکی زۆرەدا هەم لە توانا و لە لایەنی دەروونیمان هەم لە توانای خوێندنمان. ڕاستە لە ئێستا دوو پاسیان هەیە بەڵام ئێمە دوا داواکاری و پێشنیار کە بەرزمان کردوێتەوە کە پاسێکیان بۆ زیا بکەین بە شۆفێرەوە ئەگەر نا ئێمەش وەکو بڵین هەولێری لێ بکەین بە عقد بێت و بتوانین چەند پاس پێویستە چونکە بەڕاستی ڕاستەکەن شوێنەکان لە یەک دوورە بە پێی ژمارەی قوتابیەکان پاس بە پێی عقد بێت یانی چ شۆفێرەکە و چ پاسەکەش ئەوە گونجاوترێکە ئیشەڵا چاوەڕێی جوابی ئەوەشین ئەگەر بکرێت یا پاسێکیان بۆ دابین کەین یا بەو شێوەیە بێ سێ پاسیان بە عەقد بۆ بگرین. لەبەرئەوەی ئێمە پۆل تەنها پۆلی نوێیە بەڵێ کێشەمان بۆ دروست دەبێت لەبەرئەوەی زۆرجار ئەوان ئێمە نازانین ئەو ساڵە بەکەلۆری یا بەکەلۆری نییە ئەگەر بەکەلۆریش بێت زۆرجار لەوانێت وەزارەت حسابی کۆمەڵە شتمان بۆ نەکا وەکو حسابی ئەو نەختانی کە لە نووسینە ئەگیرێت ئەو نەقسانی کە لە نووسینە ئەگیرێت بۆمان حساب نەکرێت زۆر جار نەقتیمان بۆ جوابەکان سەد لە سەد ڕاستە بەڵام بەهۆی کە ئەو کەسی بمان دانرا ئەو نووسری بمان دانراوە دەست و خاتەکەی جوان نییە ڕێکوپێک نییە لەسەر ئێماکەوێت و بەسەر ئێمە حسابەکرێت. وەڵاهی داوای ئەوەکەین ساڵانە کە مەکتەبەکەمان بۆیە ئەو کتێبانەمان بۆیە هەر هەمووی بە سادەیی نییە هەر هیچ نەبێت یا بکرێت بە شێوەی برایل یا بە تەجیل بمان کرابێ لە وەزارەتوانێ چکە کاتێکی زۆر زۆر ئەبا ئەو کتێبانە لە بەڕاستی چکە تا ئێستا هیچ ساڵێک نەبووە کە ئێمە کتێبمان بۆ هاتبێ و بە ئامادەکەی بمان هاتبێ هەر هەمووی ماوەیەکی زۆری پێچووە چەند جار هەبووە ئێمە 20 ڕۆژ لە مەکتەبا بووینەوە هیچ سعیەک شتێکمان نەبوو سعی پێ بکەین تەنها ئەوە بووە هیچ بە سادەی دانیشتین یان مامۆستاکە تەجیلی بۆ کردوین. مامۆستا کەمال نوری بەڕێوبەری پەروەردەی مەڵبەندی سلێمانی لە ئێستادا پەیمانگای بینایی بۆ نابینایان گرفت و کێشەی مەنهەجی خوێندنیان هەیە ئەو مەنهەجەی کە هەیە بە شێوەی برایل بۆیان چاپ نەکراوە ئێوە وەکو پەروەردە یان وەکو وەزارەتی تەربیە چیتان کردووە لەو بوارەیە و تا چەندە ئاگاداری ئەو معاناتەن ئێوان؟ کاک کامان سوپاستان ئەکەین بۆ بەدواداچونەتان بۆ پرسە پەروەردەیەکان لە هەموو دامودەزگاکانی تری دەرەوەی پەروەردەشا بێت یەکێ لەوانە نابینایانە ئێمە وەکو پەیماگای نابینایان بێگومان ئەمانە سەر بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتین بەڵام سیستم و خوێندنیان و تاقیکردنەوەیان و هەمووی پەروەردەی سلێمانی یاخود بەڕێبەرێتی پەروەردەیان وەزارەتی پەروەردە سەرپەرشتیەکات و کاری بۆ ئەکات بەڵام پرۆگرامەکانی خوێندنیان ڕاستە هەر هەمان سیستمە بەڵام لەگەڵ ئەوەشا جیاوازیەک هەیە یانی ئەوان نابینایانن ئەو بابەتانەی کە پێویستە نابینایان بیخوێن ئەوانە دەستنیشان کراون بە تایبەتی خوێندگاکانی کە پۆلی دوانزەی تیا یا پۆلەکانی تر ئەمانە هەمووی بابەتی وێژەییە خوێن یان واتە بابەتی زانستیان نییە ئەگەر بابەتە زانستەکانیشانە بێ لە خوێندنی بەشی وێژەییە، ئەو بابەتانەی کە پێویست بە ئەوە کە چای تیا بەکار بێت ئەوان لیان بۆیان لێ دەرکرا واتە خەریتەکان یان لە بابەتی بیرکاری یان کیمیا معادلەکان ئەمانە ئەو بابەتانە بەدەرن بە تەنانەت جوغرافیە. خەریتەکانیش ئەمانە هەمووی بەدەرن لەو بابەتانەی کە ئەوان بۆ تاقیکردنەوە بەکاری بێن یاخود بابەت بێ بەسەر ئەوانەوە بەڵام ئێمە وەکو وەزارەتی پەروەردە ئەو بابەتانەی کە دانراوە بۆ ئەو بەڕێزانە لە ڕێگای سەرپەرشتیارانی بەڕێزەوە و یان لە ڕێگای ئیدارەی خوێندگاکەوە ئاگاداری ئێمە کرێتەوە بە گونجاندنی یا نەگونجاندنی هەر بابەتێکی وا هەبێ ئەگەر سکاڵایەک هەبێ لەلایەن بەڕێزیشتان ئێمە ئەتوانین سەیری بکەن و بەدواداچوونی بۆ بکەین و ئەوەی کە پێویست کە جارێکی تر پیاچوونەوە بۆ ئەو پرۆگرامانە بکە کە بگونجیە زیاتر بۆ کاتی ئێستای ئەو نابینایانە. یەکێکی تر لە گرفتەکانیان ئەوەیە کە مەنهەجی خوێندنەکەیان بە شێوەی برایل بۆ چاپ نەکراوە و تەنیا پرنتەرێکیان هەیە بۆ چاپکردنی کتێبەکانیان. ئێوە دەتوانن چارەسەری ئەو کێشەیان بۆ بکەن؟ من لە ڕێگەی ئەم بەرنامەی جەنابتانەوە پەیمانیان ئەمێ کە سەردانی شانەکەم بە زووترین کات و ئەوەی کە بە ئێمە بکرێ بە هەموو شێوەی هاوکاری ئەو توێژە ئەکەین. دەڵێن ئێمە سەر بەڵێ سەر بە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتین، بەڵام زۆربەی خوێندنگە و قوتابخانەکان لەلایەن وەزارەتی پەروەردەوە دروست دەکرێن. ئێمەش وەک یەکێک لەو قوتابخانە یان ناوەندانەی خوێندن کە دەخوێنین بیناکەمان لەگەڵ شێواز و با بڵێین گونجاندنی لەگەڵ تەمەن و ژیانی ئێمەیا ناگونجێت کە ئێمە وەک نابیناین. ئەکرێ ئێوە ئەرکی دروستکردنی قوتابخانەیان بگرنە ئەستۆ کە لەگەڵ کەمەندامان و بەتایبەت نابینایانە بگونجێ؟ کاک ئامانج ئەوەیان تۆزێک بە نیسبەت وەزارەتی پەروەردەوە مەحاڵە. بۆ؟ چونکە ئێمە نەک هەر ئەو پەیمانگایانە کۆمەڵێ دەزگای تریش هەیە کە داوا ئەکەن وەزارەتی پەروەردە بینایان باتێ. ئێمەش خۆمان وەزارەتی پەروەردە جارێ ئەبێ ئێش تەنانەت زەویەکەشمان لە وەزارەتی شارەوانی داوا بکەین و ئەوانیش بەو شێوەی کە ئێستا ئەیبینی شاری سلێمانیە زەوی زۆر زۆر دەگمەنە و ئەگەر هەش بێ لە دەوروپشتە ئێمە ئەگەر ئەوان خۆیان وەزارەتی وەزارەتی شارەوانی و هەروەها وەزارەتی کاروباری کۆمەڵایەتی هەڵسن بەو کارانە ئەوەی کە لەسەر ئێمەیە بۆ دابینکردنی مامۆستا پرۆگرامەکانی خوێندن کتێب ئەوانە لەسەر وەزارەی پەروەردەیە ئەگینا دروستکردنی بینای خوێندن یاخود پەیاکردنی زەوی بەڕاستی لە ئەرکی وەزارەتی پەروەردە نییە ئێمەش خۆشتان ئەزانن نەک تەنیا ئەو پەیمانگایە بەڵکو چەندین قوتابی نابیناشمان هەیە لە خوێندگاکانی خۆمان هەیە واتە لە چەندین قوتابخانەی بنەڕەتی و ئامادەیی زۆر قوتابیمان هەیە نابینایە خوێن لەگەڵ وەزارەی پەروەردە یان لە لەگەڵ قوتابخان قوتابیە نۆرمالەکانە قوتابی ئاساییەکانە خوێنن و لەگەڵ ئەوەشە بە هەموو شێوەیەک چ مافێکیان هەبێ خوێندکاری تر ئەو ئەوانش ئەو مافیان هەیە تەنیا لەوانە بێ کە لە وەکو عەرزم کردی لە پرۆگرامەکانە نەبێت. بەڵام بەر لەوەی بێمە لای تۆ ئەوان وتیان ئێمە دەمانەوێت پێشتر ئەو بەڕێزە هاوکاری نابیستانی کردووە ئێمەش دەمانەوێت چاوەڕێی هەمان هاوکارین بۆ نابینایان. وەکو پێشتریش ئاماژەم پێدا ان شاءاللە من بەم نزیکانە سەردانیان ئەکەم و ئەوەی کە بۆ نابیستایانمان کردووە بۆ ئەوانیش یەکەین ئەگەر بە زیاتریشەوە نەبێت کەمتر نابێت. سەعدی شیرازی ئەڵێ، ئەوەتای هەم ڕووی نەداوە نابینایەک بە هەڵە شانی بەر شانم بکەوێ، کەچی هەر کاتێک بەر کەسێ دەکەوین خێرا دەڵێ ئەوە کوێری نامبینی؟ وەتەن چاوی لێمانە، دایکەی لە تەنگانە. لە ماوەی ڕابردوودا بەرنامەی شەنتان پێشکەش کرا، هیوادارین هەم توانیبێتمان خەمەکانی نابینایان بگەینە ئێوەی ئازیز و هەم هەڵوێست و ئاراستەی بیرکردنەوەی ئێوە تەرجەمە کەین بۆ نابینایان. تا بەرنامەی شەنی ئایندە شاد و کامەران بن.